بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. داوام لە زاتی پاکی پەروەردگار ئەم ئێوارەمان بە عەبدایەتی لێ قەبوڵ کا و حساب کا بۆمان. داوای لێ ئەکەین و لێ ئەلاڵینەوە و ئەپاڕێنەوە. پەروەردگارە ئارامی بەسەر دڵ و دەروونمانە ببارێنە، ئارامی بەسەر ماڵ و وڵات و نیشتمانمانە ببارێنە. خوای گیان بمان گێڕە لەو عەبدانەی کە هەوڵ ئەدەن بۆ ئەوی تۆ لە خۆیان ڕازی بکەن. پەروەردگارا بمان گێڕە لەو کەسانەی کە جوهد ئەکەن لەم دنیادا خۆیان مانوو ئەکەن بۆ ئەوی لە بەردەم تۆیە بە سەری بەرز و ڕووی سوورەوە بە حەزور و لقای تۆ شاد بن. سەرەتا بەخێرهاتنی هەموو لایەکتان ئەکەم و دەستخۆشیش بۆ گروپی ڕازەکان کە ئەم ئێوارە کۆڕیان بۆ حازر کردین. خوای گەورە لێیان ڕازی بێ. دیارە گرفتێک هەیە لە بەتایبەتی هەرێمی کوردستان و عامی عالەمی ئیسلامیە، ئەویش ئەوەیە کە لاوەکانمان لە ناو ڕابوونی ئیسلامیە جۆرێک لە تێکچوونی بار و گوزەرانیان دەستی پێکردووە. لە بەردەم شوبوهات و شەهەواتەکانە هەستەکەین کە ماندووبوونێکی زۆر هەیە و هێرشانێکی زۆر گەورە و سەریع بۆ سەر لاوانی ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەستی پێکردووە، بە تایبەتی لە کوردستانە. زۆر کات لاوەکان ئەپرسن کە ئێمە لەم وەزع و گوزەرە خراپەیە چی بکەین؟ ئێمە لەم کاتەیە کە عالەمی ئیسلامی لەو پەڕی ناڕەحەتی و زەحمەتایە و لە کوردستانیشە بەردەوام هێرشێکی گەورە لەسەر ئاستی لاوان و گەنجان هەیە بۆ لە خشتەبردنیان، ئێمە چۆن لە ترسی فەوتان ڕزگارمان بێت؟ ئایا چۆن ئەتوانین خۆمان بپارێزین؟ ئایا چۆن ئەتوانین بەرەو کەماڵ بڕۆین؟ چۆن کامیل بین؟ چۆن لەو خەمانە بڕەوێن؟ بۆیە ئەم وتارەم ئامادە کرد کە ناوم لێنا ڕۆحسازی سەرەتایە بۆ کامڵبوونی لاوان، ئەگەرچی ڕۆحسازی کامڵبوونی پیرانیش، بەڵام زیاتر مەبەستم ئەوە بوو کە تەوەجوهی قسەکانم بۆ لاوان و بۆ گەنجان بێ کە بزانین چۆن سەرەتایەک دەست پێ بکەین بەرەو ئەوەی بەرەو کەماڵ بڕۆین، لە محنەتەکانی کەوتن ڕزگارمان ببێ. لە ڕاستیە کاتێک کە ئینسان لە خزمەت سیرەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوەستێ، سەیری ئەم زەمەنەشەکە تەریق ئەبێتەوە. یعنی سەیری گەنجەکانی دەوری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەکەی زۆر جیاواز لە ئێمە، ڕۆحیەتێکی زۆر بەهێز ئیشەکە لە ناویانە. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم وەهای پەروەردە کردوون، وەها ڕۆحی ساز کردوون کە ئەم ئەمانەتی دینە هەر هەموو بخەنە سەر شانی خۆیان بەبێ ئەوەی یەک زەڕە پاشەکشە بکەن لە دینەکەیان. ئەتۆ سەیرکەن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کێ ئەنێرێت بۆ لای کیسرا قەیسەر؟ کێ ئەنێرێ؟ ئیمامی ئەوبەکر ئەنێرێ؟ ئیمامی عومەر ئەنێرێ؟ نەخێر. بۆ لای مقۆقس کێ ئەنێرێ؟ حاتەبی کوڕی ئەبی بەلتەعە ئەنێرێ، گەنجێکە عومری 24 ساڵ. عەبدوڵای کوڕی حوزافە، مونذیری کوڕی ساوی، ئەمانە هەر هەموویان کۆمەڵێ لاو بوون لە 20ەوە بۆ 30. ئەمانە نامەکانی پێغەمبەری خۆیان صلی الله علیه وسلم بە دنیای بڵاو کردەوە. کاتێک کە حاتەب ئەچێتە لای مخۆقس پێی ئەڵێ ئەگەر پێغەمبەرەکەتان ڕاست بێت، ئەگەر ڕاست بێ ئەو پێغەمبەرەی ئێوە باسی ئەکەن کە قەومەکەی دەریان کرد، دوعایەکی ئەکرد لە قوڕەیش هەموویان لەناو ئەبرد، تەفر و تونای ئەکردن، هەر دیارە درۆزنە. حاتەب ئاوا سەیرێکی کرد و وتی جواب بەمەوە، وتی بەڵێ جواب بەرەوە. کاتێ عیسا عەلەیهی السلام کاتێک کە کردیان بە دارە و شەنقیان کرد، ئەگەر بەم قیاسەی تۆ بووە، ئەگەر ئەویش پێغەمبەر بووە، ئەبوایە دوعایەکی لێ بکردن هەموویان فڵتانایە. وتی وەڵاهی تۆ لای پیاوێکی حەکیمەوە هاتووی، خۆشت حەکیمی ئەی لاو. ئەی گەنج تۆ خۆت حەکیمی لای پیاوێکی حەکیمەوە هات. زەیدی کوڕی حاریثە، زەیدی کوڕی ثابت 17 ڕۆژ و عمریشی 17 ساڵ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەڕوێتە فەرمە 13 ساڵ ئەمری پێکرد بڕۆ عبری فێر بە، بە 17 ڕۆژ خۆی فێر کرد و هاتەوە. سوورەتی ئەنعام تەنها ئەو سوورەتەمان هەیە لە قورئانا، طبعا هەر هەمووی بەو درێژەوە پێکەوە بە یەکجار هاتە خوارەوە. کاتێک کە هاتە خوارەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەک جار خوێندیەوە بۆ هاوەڵان. یەکێک لە هاوەڵان هەستایە وتی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەمووم لەبەرە، کامە چیت لەبەرە؟ یەکسەر وتی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوەتا ئێڵێمەوە. هەموو سوورەتەکەی وتم. کەسێکی لاو گەنجێک تەسەور کەن یەکەمین کەس شمشێر هەڵەکێشە لە پێناوی ئەم دینەیە بریتیە لە عەبدوڵڵا، بریتیە لە زوبەیری کوڕی عەوام. زوبەیری کوڕی عەوام لەو کاتە عومری 11 ساڵ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی شمشێرەکە لە خۆی درێژتر بوو، وتی چی لێ ئەکەی؟ وتی والله یا رسول الله صلی الله علیه وسلم بیستم کە تۆ شەهید کراوی، بۆ خۆیە ئەگەر تۆ شەهید کرایە حەقی ئەم شمشێرەم ئەدا. حەقی شمشێرەکە چییە؟ والله بە هەردوو سەرەوەرگی کافرانم پێ ئەدەڕی، مناڵێکی بچووک. باشە بەڵام تۆ سەیری ئێمە کەن ئەمڕۆ چیمان بەسەر هاتووە، کەوتونتە چ واقعێکەوە. ئێمە لە ئاستێکی زۆر دواوەین ئێستا. ئەوانەی کە لە سەحوەی ئیسلامیا کارەکەن کۆمەڵێ پیری دەردەدار بە کۆمەڵێ نەخۆشی کە نە ئەتوانن خۆیان چارەسەر کەن، نە ئەتوانن ئەو جیلە تازەیش بەرەو پێشەوە بەرن، وەستاوین. لاوەکانمان تەواو پیر ئەکرێن، ئینجا شەهادەیەکی پیچکەیان دەست ئەکەوێ، لە بەردەم شەهادەکەشا دوایی ناتوان هیچ خزمەتێکی پێ بکەن. سەیرکە ئەگەر ئێمە بهاتینایە دەردەکەی خۆمانمان بدۆزیایەتەوە، ئێمە زۆر گەشەمان ئەکرد. یابان لە دوای ئەوەی تەواو ڕووخا لە 50 ساڵە نەخۆشیەکانی خۆی دۆزیەوە، تەحدیدی کرد، ئیشی لەسەر کرد، دروست بوو، هەستایەوە. و ئێمە 100 ساڵە خەریکە خیلافەتی ئیسلامی ڕووخاوە، حتا ئێستا هەموومان ئەزانین نەخۆشین، ئەمانەوێ هەڵسینەوە، حتا ئێستا ناتوانین. مناقەشەمانە، قسە ئەکەین لەسەر چی، ئایا لە کوێ دەست پێ بکەین، هێشتا نەمان دۆزیتەوە، هەنگاو یەکەمیشمان نەناوە. بۆیە لەم ظروفە، لەم جەوە مؤلمە بۆ ئومەی ئیسلامی، لاو ئەوێ چی بکە؟ ئەوێ بە چیەوە خەریک بێ؟ ئایا چۆن عەقیدەی خۆی بنیاد بنێ و تەسبیتی کە؟ ئایا چۆن هەنگاوەکان هەڵ ئەنێ لە بەردەم ئەم ڕەشەبا بەهێزانەی کە دێن؟ چۆن خۆی ڕزگارەکە؟ حتما بە ڕۆحسازی ئەتوانێ ئەم هەنگاوە گەورانە بنێ. پێغەمبەریان صلی الله علیه وسلم 13 ساڵی مەککە ڕۆحی ئەصحابی ساز کرد، دوای هەموویان ئەوانە مەلیک بوون، هەر یەکێک لەوانە ئەتکرد بە قائید، کەسێکی زۆر گەورە و عەظیم دەرئەچوو. تەسەور کە لەو هاوەڵانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هاوەڵێ ببینەرەوە کە تۆ صفاتی قیادی نەبوو، هەموویان هەر یەکە لە بواری خۆیان لە ئیشی خۆیان ئەو لاوانە پیر بوون لەسەر باشە. بۆ ئەتویست یەک لاو لەم دینە بگەڕێتەوە پەشیمان بێتەوە. تەسەور کەن ئەمڕۆ ئەترسی مەکتەب سیاسیەکیش بنێری بۆ ڕێکەوتن بڕێ پارەی بێنێ لێ بخەڵێت. تەسەور بۆ؟ چونکە ڕۆحەکە ساز نییە. ئەی ئەو چینە لاوە چۆن یەنە پێشەوە کە ئەوەندە گەورە بن، ئەوەندە لە ئاستێکی بەرزا بن، هیچ شتێک نیان خەڵەتێن، پارە بەلایەنەوە زۆر بچووک بێ. زۆر کات باسی تەزکیەی نەفس کراوە، باسە عەمەلیەکەی نەکراوە. لەم وتارە من حەز دەکەم باسە عەمەلیەکە بکەین. بەس پێش ئەوەی بچمە سەر باسە عەمەلیەکە، هەندێک بابەت هەیە لە ئینسانە باسی ئەکەم و دواتر ورد پێکەوە دەست پێ ئەکەین کە چۆن ئینسان پەروەردە و تەزکیەی خۆی بکە. مرۆڤ لە سێ شت پێک هاتووە، علەما ئیختلافیان هەیە، هەندێک فەرموون لە دوو شت، هەندێک فەرموون لە سێ شت. جەسەدێکی ظاهری هەیە، ئەم جەسەدێک کە هەمومان ئەیبینین، لەگەڵ ڕۆحە لەگەڵ نەفسە. هەندێک فەرموون ڕۆح و نەفس یەک شتە، ئیختلافێکە لە بەینی سەلەف و خەلەفە. بەڵام ئەگەر ئینسان ورد ئەبێتەوە لە قورئانی پیرۆز هەستەکە دوو شتی جیاوازن، ئەگەرچی هەندێک جار ناوەکان لە هەندێک شتا پێکهاتەکانیان تێکەڵ ئەبنەوە، بەڵام هەستەکەی دوو شتی جیاواز بن. بە نمونە هەر یەکێک لە بابەتەکان لە مەسەلەی ڕۆح و نەفسە، هەمیشە خوا لە قورئانا ڕۆح ئەداتە پەنای خۆی، نەفس ئەداتە پەنای مرۆڤ. چۆن؟ ئەفەرمێ فإذا سويته ونفخت فيه من روحي. باشە ئەم ڕۆحە ئیضافە کراوە بۆ لای خوا ئیضافەت تەکریم لا تەجزیء، ئیضافەیەکی تەکریمی کراوە بۆ لای خوا. هەرچۆن ئەڵێ بەیت الله مزگەوت ماڵی خوایە، ئەم ڕۆحەش ئەڵێ ڕۆحێکی تەملیکە، خاصیەتێکی لای خوا گیان. وأيدهم بروح منه، باشە ڕۆحەکە نسبەت بۆ لای خوا گیان. ئەفەرمێ فأرسلنا إليهم روحنا، هەمیشە کەلیمەی ڕۆح سەواء بە معنای ئەم ڕۆحە بێ، بە معنای جبرائیل بێ، بە معنای قورئان بێ، هەمیشە نسبەت دەدێتە پەنای خوا جل جلاله. بەڵام نەفس لە قورئانە هەمیشە نسبەت ئەدرێتە پەنای مرۆڤەکان خۆیان. ئەفەرمێ فما أصابك من مصيبة فمن نفسك ها فبما كسبت أيديكم وما يخدعون إلا أنفسهم. نفسي خويا ئەیداتەوە پەنای مرۆڤەکان خۆیان. وطوعت له نفسه قتل أخيه، نفسي خوي وای لێکرد کە براکەی بکوژێ قابیل و هابیل. بۆیە ڕۆح لە قورئانە هەمیشە ئەدێتە پەنای خوا، بەڵام نەفس ئەدێتە پەنای مرۆڤ. علەما ئەفەرموون ئەم دینە عەزیمەی ئێمە لە سێ بەش پێک هاتووە کە ئەنەما ئەم سێ بەشەی ئینسان. جبرائیل عليه السلام ڕۆژێک هاتە خزمەت پێغەمبەر گیان صلی الله عليه وسلم، هات پرسیاری لێکرد ئیسلام چییە، ئیمان چییە، ئیحسان چییە؟ سێ پرسیاری لێکرد. ئەگەر وردی کەینەوە ئیسلام پەیوەستە بە جەستەی ئینسانەوە. بۆ ئیسلام بریتیە لە چی؟ پایەکانی ئیسلام شایەتومان بە جەستە ئەوترێ، ها بە زمان ئەوترێ، مەڕبوط نییە بە هیچ شوێنێکی ترەوە، بە چیەوە؟ بە زمانی ئینسانەوە. نوێژ مەڕبوطە بە لاشەی ئینسانەوە. باشە حەج بە هەمان شێواز، زەکات لە ماڵەکە دەرئەکرێ، ڕۆژوو هەمووی مەڕبوطە بە ئینسانەوە. ئینسانە زەکات دەرەکە، ئینسانە کاسبی ئەکا، کەوابوو ئەوەی پەیوەستە بە ظاهیری ئینسانەوە ئەکاتە ئیسلام، ئەوەی پەیوەستە بە باطنی ئینسانەوە ئەکاتە نەفس. چۆن؟ کاتێ ئەڵێ ئەن تؤمن بالله وملائكته وكتبه ورسله، ئەمە هەموو نەفسی ئینسانە. چونکە ئەگەر ئینسان یەقینی لە سەتا سەتی بۆ ئەمانە هەبوو، نەفسەکەی بێتە نەفسی مطمئنە، ڕتبەی نەفسەکەی فوق بەرزە بێتەوە. ئەی ئیحسان پەیوەستە بە چیەوە؟ پەیوەستە بە ڕۆحی ئینسانەوە. ئیحسان ئینسان ئەگاتە ئاستێکی ئەوە پێکە ڕەبانی کاتێک کە ڕۆحەکەی تەواو ساز ئەکات. ئەفەرمێ لە فەرمایشتێکە كنت سمعه الذي يسمع بي، ئەو ئینسانە لە ڕتبەی ئەحسانە ئەوەنە بەرزە بێتەوە خوا ئەفەرمێ من ئەمە ئەو بیستنەی کە ئەو پێ ئەبیست، ئەمە ئەو بینینەی کە ئەو پێ ئەبینێ، ئەمە ئەو دەسەی کە ئەو کاری پێ ئەکرد. ئەمە چ ئاستێکە؟ ئەو بریتە لە ئاستی ئەحسان، أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك، كأنما ڕۆحت ئەوەندە زیندووە هەر کردەوەیەکەی كأنما تۆ لەگەڵ خوایە، خوا بە چاوەکانی سەرت ئەبینی. ئەوە پەیوەستە بە چیەوە؟ ئیحسان پەیوەستە بە ڕۆحی ئینسانەوە. علەمای سەلەف زۆرێک فەرموویانە کە ڕۆح و نەفس یەک شتن، بەڵام زۆر خۆیان ماندوو کردووە، خۆیان نەکراوە بە یەک شت. بۆیە ئەگەر بە تەعبیرێکی دەقیق بڵێین، ئەڵێن لاشە و جەستە دیارە لە پێش چاومانە، کێشەمان نییە. کاتێک کە ڕۆح و جەستە تێکەڵ ئەبن، شتێکی تر دروست ئەبێ لە ئینسانە کە بریتیە لە عەقڵی ئینسان کە ئەکاتە نەفسی ئینسان. مناڵێک بێنە سێرکە لە سکی دایکە، هیچ جوڵە و حەڕەکەیەکی نییە، لەپڕ کە ڕۆح ئەچێتە ناوی دەسەکە بە جوڵ، حەڕەکاتی دەست پێ ئەکا. مرۆڤێکی زیت و زیندوو سێرەکەی لەپڕ ڕۆحەکە دەرەچێت، هیچ جوڵەیەکی نابێت. باشە ئەم جەستەیە کاتێکەوە ڕۆحی تیا نییە، کە ڕۆحی تیا نییە، ئایا عەقڵی هەیە، ئیدراکی هەیە، هەستی هەیە، ئەتوانێت بیرکاتەوە، ئەتوانێت شتی نوێمان باتێ؟ هیچ، وەستاوە. کەوابوو نەفس لەکوێ دروست ئەبێ؟ لە پێکهاتەی ڕۆح و جەستە کە تێکەڵ ئەبێ شتی سێهەم دروست ئەبێ کە بریتیە لە نەفس. ئێمە ئایا کاتێک کە ئیشەکەین لەکوێوە دەست پێ بکەین؟ ئەمە گرنگە. ئێستا ئەگەر لە هەر کەسێ بپرسم بڵێم تەسکیەی نەفس بریتیە لە چی، یەکسەر ئەڵێ مامۆستا بیستومانە تەخلیە و تەحلیل، خۆ خاڵیکردنەوە و خۆ ڕازاندنەوە. هەموو علەما متفقن لەسەر ئەم تەفسیرە، بریتیە لە خۆ خاڵیکردنەوە. باشە لابردنی خراپەکان لە لاشە و دانانی چاکەکان. مەبەستیش لە شەریعەتە هەر هەمووی ئەمەیە. الغایة من التشریع إصلاح منظومة الإنسان ليصلح أن يكون خليفة الله على الأرض. هەموو تەشریعێک کە هاتووە، هەموو ئەدیانەکان کە هاتوون، مەبەستێک لە پشتیەوە بۆ ئەوەی ئەم مرۆڤە صالح بێ، بگونجێ بۆ ئەوەی بێتە خەلیفەی خوا و جێنشینی خوا لەسەر زەوی. باش، ئێمە ئەمانەوێ نەفسمان ڕێککەینەوە، ئەمانەوێ ڕۆحمان سازکەین، ئەمانەیە لە تەخلیە و تەحلیە تێبگەین ئەمڕۆ، بەڵام بە عەمەلی تێبگەین بزانین چییە. مناڵێک بێننە پێش چاوی خۆت، تەواو کەسێ مناڵی بچووکی نەبینێ، عالەم هەموو بینێت. ئەم مناڵە بچووکە سبحان الله کە ئەیهێنی لە کوێوە لەگەڵیا دەست پێ ئەکەی، شتی فێر ئەکەی یا ڕێی لێ ئەگری؟ طبعا سەرەتا لە شت ڕێ لە ڕێ لێگرتنەوە دەست پێ ئەکەی. مناڵێ بێنە پێی بڵێ ڕۆڵا بێت تۆ ئازادی، ئازاد، خۆ نازانێ ئازاد چییە. بەڵام دیقەت بدەن هەمیشە کاتێک کە ترسێکی بۆ دروست ئەبێ، یەکسەر دایک و باوک هاوای دەکەن ڕۆڵا نابێت تۆ بترسی، لە نابێەوە دەست پێ ئەکەن، پێی ئەڵێن نەکەی ئەوە نەکەی، نە نە ئەوە نەخۆی، ئەوە نەخۆیتەوە، ئەوە خراپە، ئەسووتەی نەچی. یعنی سبحان الله هەمووی ڕێگریەکانە. چۆن لا إله إلا الله بە نەفی دەست پێ ئەکا، ژیانی ئینسان هەر هەمووی بە نەهی دەست پێ ئەکا، نەکەی نەچی ئەوە خراپە. یعنی هەموو ئەو لایەنانە یەکەم جار پیشان ئەدەی. بۆ؟ چونکە ئەگەر ئەم مناڵە نەگاتە ئەو ڕوتبەوە، نەگاتە ئەو ئاستەی کە تەواو خاڵی بوو بێتەوە، تەواو ناشرینەکانی ناسی بێت، تۆ ناتوانانی جوانیەکانی تیا بڕوێنی. واتە ئەبێ وردە وردە ئەم مناڵە گەیشتێتە ئاستێکی ئاوە. لە قۆناغێکی ترا کە ئەم مناڵە تۆزە گەورەتر ئەبێ، ئەجا پێی ئەڵێ ئازایەتی ئاوهایە، ڕاستگۆیی ئاوایە، حرمەتی میوان ئاوایە، شتی فێر ئەکەی. بەڵام لە قۆناغی یەکەمە تەنها ڕێگری لێ ئەکەی کە ئەویش ئەو ڕێگریانە دەست ئەکێشێتەوە، وردە وردە پارێزراو ئەبێ. ابن القيم قسەیەکی هەیە ئەفەرمێ وغاية السالكين ضبط النفس وذلك المراد. مەبەستی سالکین هەر هەمویان ئەوانەی کە ئەم ڕێگەیە ئەگرن، ئەیانەوێ نەفسیان پاکەنەوە، ئەیانەوێ بەهێز بن بڕۆن، هەموو پێویستیان بەوەیە کەوا ضبطی نەفسی خۆیان بکەن، کۆنترۆڵی بکەن. نەفەرمێ قەمعی نەفسیان بکەن، هەڵی کێشن. هەموو ئەو ئارەزوانەی لە ئینسانە هەیە خوا گیان دایناوە، نەیفەرمووە لایەن بە لە خۆتە. ئەگەر لابردن بوایە خوا گیان هەر خۆی داینە ئەنا، فەرموویەتی ضبطیان بکە، کۆنترۆڵیان بکە. ضبطی نەفس مەبەستی هەرچی سالیکە کە ئەم ڕێگایە ئەگرێ ئەوێ بەرەو خوا بڕوا، هەر هەمووی پێویستی بەوەیە کە ضبطی نەفسی کردووە، کۆنترۆڵی خۆی کردووە. ئێمە لە ئاسانترینەوە دەست پێ ئەکەین، وردە وردە بەرەو گەورەکان ئەڕۆ. لەوە ئەچێ من ئێستا بێم لە کتوپڕێکە قسەیەکی غەزالی بێنم، من کۆنترۆڵ ناکرێ، مێشکی من تەقەبولی ناکەم. قسەیەکی غەزالیتان ئێستا بۆ باسەکەم، ئەفەرمێ نزمترین پلەی زانا ئیتر لە هەموویان خوارتر کێیە؟ ئەفەرمێ زانایە کە ئەگەر خۆڵ و ئاڵتون، خۆڵ لەگەڵ ئاڵتونە، ئەڵێ ئاوا لە بەردەمیا دانرا وەکو یەک سەیریان تا هیچ جیاوازی نەبێ لەبەر. باشە خۆڵ و ئاڵتون، باشە کوڕ کچەکان ئاڵتون لای ئێوە قیمەتی زیاتر، ئاڵتون باشە لەگەڵ چییە؟ لەگەڵ خۆڵا. سبحان الله، ئەڵێ لە دڵی ئەم عالمە هیچ وەکو یەک بێ، ئەڵێ ئەمە نزمترین پلێ. باشە من کاتێک کە ئەمە ئەخوێنمەوە نازانم چی بکەم بگەمە ئەو پلە، ناگەم. باش ئەخوێنم ئەخوێنم بە خوێندن ناگەم. بۆیە ئەبێ ئێمە خاڵی سەرەتا بدۆزینەوە بۆ تەزکیەی نەفس، بۆ ڕۆحسازی. خاڵی سەرەتا بریتیە لە دۆزینەوەی کردەوەکانی دەرەوە، خراپەکانی دەرەوەی ئینسان. جەستەی ئینسان لە هەمووی ئاسانتر ئەدۆزرێتەوە، جارێ ناچینە ناوەوە، بەس لە دەرەوەی ئینسان. علماء فەرموویانە ذنوب الجوارح سهلة التوبة منها. باشە ئەم کردەوە خراپانەی کە ئینسان لە دەرەوە یان کا بە ئاشکرا زۆر ئاسانیش ئەتوانێت تەوبەیان لێ بکات، زۆر بە ئاسانی ئەتوانێت کۆنترۆڵی خۆی بکات. ئەوە ئەوانەی ناخن کە شەڕی زۆر قورسی ئەوێ، ئەوانەی دەرەوە زۆر ئاسان. با ئێمە بین لە دەرەوە دەست پێ بکەین. هەنگاوی یەکەم کردەوەکانی خۆت بێنە لاشەی خۆت بەش بەشکە، هەر بەشە وەرە لە لای خۆت دەفتەرێ دابنێ بنووسە. بەشی یەکەم بسم الله الرحمن الرحیم ئەنووسم چاو، ئادەی گوناهەکانی چاو بۆم باس کەم. گوناهی چاو چییە؟ سەهومان ئەڵێن نەزەر، یەکێ تریش ئەڵێن نەزەرێ تر. ئەوە هەر نەزەرە؟ نە، سێ گوناهی سەرەکی چاو هەن، سێ گوناهی سەرەکی، زۆری تر هەن. باش باشە، چاکم ئەڵێن بیکوژن. باشە، خۆ گوناهی چاو. يعلم خائنة الأعين، باشە خیانەتی چاو کە ئەکرێ بە چاو خیانەت کرێ. مەرج نییە بەس مەسائلی نەظەر بێ، ئەوە ئاسانترین و سەهلەکەیانە. ئێمە سەر بیرمان بۆ کوێ چی ئەڵێن وەڵا چاو نەظەر، بەڵام نە، سیرکردنی خەڵک بە سووکی ئەزان لە نەظەر زۆر زۆر گەورەتر، گوناهێکی زۆر گەورەترە بە سووک سەیری خەڵک. مهما كان کەسەکە گوناهبار بێ، مهما كان کەسەکە تاوانبار بێ، نابێ بە سووک سەیری بکە. یەکێک لە گوناهەکانی چاو نەظەرە، یەکێکیان بە سووک سەیرکردنە. ئەفەرموون عولەما بە سووک سەیرکردن یەکێکە لەو گوناهانەی کە ئینسان ئیلا خۆی تێ ئەکەوێتەوە بە سووک سەیری هەر کەسێک. قەت نابێ لە ژیانە ئینسان بە سووک سەیری هەر کەس، هیچ کەسێک، با تاوانبار بێ، قەت بە سووک سەیری تاوانبار نەکە. یەکێک لە هەڵەکانی سەحوەی ئیسلامی لە کوردستاندا کە جۆرێک لە پاشەکشەیەکی زۆر گەورەمان لە نەوەتەکان بۆ دواوە لە داوە و بانگەوازا بینم، هۆکارەکەی بریتی بوو لەو بە سووک سەیرکردنە. بڕواکەن لە نەوەتەکانە هەموو لاوێکی موسڵمان پێی وابوو خۆی باشتیە، خەڵک جەهەنەمی، ئاوا سەیری خەڵکە جەهەنەمی. باشە ئەگەر نەشی وتبێ بە دڵ، بە کردەوە، بە تیلکەی چاوەکانی وتوێتی. زۆر گرنگە قەت کەسێکی عاسیت بینی گوناهبار نەکەی بە سوک سەیری بکەی. لعل يوما أنت تقع فيه، ڕۆژێک لە ڕۆژان تۆ ئەکەویتە ناو ئەو گوناهەوە. قەت، بەڵکو بە چاوی سۆز و ڕەحم و بەزەیی ئەبێ سەیری بکەی. چاوێکی تر، گوناهێکی تر لە چاو بریتییە لە چاوپۆشین لە عەیبەکان. ئەها ئەگەر چاو نەپۆشی لە عەیب، تەسەوەر کە گوناهێکت کردووە تۆ هەستی پێ ناکەی. ئەی ئێمە ئێستا ئەزانن ئەمڕۆ زەمەنی چییە؟ زەمەنی دۆزینەوەی عەیبەکان. کردەوەی باشی مەسئولە، کەس نایخوێنێتەوە. کورە مەسئول کردەوەی باشی کووە؟ دزی مەسئولێکی گەورە، غەم هەرە و مەسەری ئەو جەریدەیەکەی بزانین چی تێیە. بۆ هەموو بە دوای عەیبا وێڵین کە ئەبوایە بە دوای چاکا وێڵ. ئەوەی کە لە گوناهەکانی چاو. ئیمامی غەزالی لە ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر قسەیەک ئەکا زۆر عەظیمە. ئەفەرمێ ئەگەر براکەتت بینی بەسەر گوناهە، برایەکی خۆتت بینی بەسەر گوناهە، ئەڵێ پێش ئەوەی هیچ قسە بکەی چاوی خۆت بڕوخێن، سەیری گوناهەکە مەکە. باشە ئەوە سەیری گوناهەکەم نەکرد، ئینجا بیری لێ بکەرەوە ئایا ئەم برایەت ئەزانێ ئەم گوناهە ئەکا یان نازانێ؟ ئەفەرمێ ئەگەر زانی گوناهەکەی کرد، زانی کە ئەم گوناهەی کرد، ئەڵێ هیچ بێدەنگەی لێ بکە. زانی گوناهە بە دزیەوە ئەیکرد، خۆی ئەشاردەوە خۆی کەس نەیبینێ، ئەڵێ تۆش بیشارەوە. تۆش هەزاران گوناهت هەیە کە ئەتەوێ کەس پێی نەزانێ، بەینی خۆت و خۆت تەوبە ئەکەی، تۆش چاوی لێ بنوقێنە، لەعەلە خوای گەورە ئەوی ئیش عەفو ئەکا و تۆش عەفو ئەکا. ئەفەرمێ ئەگەر زانیت ئەزانێ، ئەگەر زانیت نازانێ، هەر چاوەکانی خۆتی لێ بنوقێنە، هیچ سەیری مەکە، دوعای خێری وەکە خۆیان ڕێنمایی کە، خۆیان ڕێنمایی کە. ئەگەر هەر تکراری کردەوە، تکراری کردەوە، پێویستی بە تەعلیم هەیە، ئەو کاتە پێی بڵێ، نەک غەیبەتی کە، پێی بڵێ. ئەی ئەمە ئەمڕۆ غەیبەتی ئەکەین، بەعسی ئەکەین، ئیعلانی ئەکەین ناو خەڵکە، بەخوا ئەوەی خراپە، ئەوەی خراپە. مەسئلەی چاو و سەیرکردنی خەڵک ئەبێ زۆر بە وریایی ئاگامان بێ. ئەفەرمێ ئەیوب عەلەیه السلام کە دەردەدار بوو، ئەو مصیبەتە ڕووی تێکرد، هۆکارەکەی چی بوو؟ یەکێک لە هۆکارە سەرەکیەکان کە هەندێک لە زانایان باسیان کردو، ئەفەرمێ ئەوە بوو کەسێکی فەقیر هاتە بەردەم ماڵی، جوان سەیری نەکرد، جوان جوابی نەیاوە. باشە خوای گەورە ئەو مصیبەتەی بەسەر هێنا، کوڕ، ئەولاد، ماڵ، سەروەت، هیچی نەما، جوان سەیری فەقیرێکی نەکرد. بۆیە ئەبێ ئاگامان لە چاومان بێ. کاتێک کە فەحسی چاومان ئەکەین، گوناهەکان ئەدۆزینەوە، لای خۆمان ئەینووسین. گوناهەکانی چاوی من نەظەری تیایە، بە سوک سەیرکردنی تیایە، خیانەتێکی تیا بووە، بە چاو خیانەتم کردووە. ئینجا لەگەڵ ئەوە بە چاو خیانەتم کردووە، هەندێ گوناهبار و تاوانبار بوون، من عەیبەکانمدا نەشاردووە، کە چاوم سەیری کردووە، زمانم هاواری کردووە، بووقی لێداوە بۆ ئەو کەس، کە ئەو سیفاتی کەسی موسڵمان نییە. یعنی تەسەور کە ئێمە لە بەینی خۆمانە ئیسلامی بۆ ئیسلامی، لە حیزبێکی ئیسلامی بۆ براکەی خۆی. باشە لە مزگەوتێکا مەلایەک بۆ مەلایەکی تر، شێخێک بۆ شێخێکی تر، هەموومان خەریکی ئەم بەزمین. خواخوامان عەیبێکی لێ دەرکرد، ئەه هەر نەموت، نەموت هەر ئاوها، ئەه بە کەڵک نایە، یەکسەر. بۆیە ئەبێ ئاگامان لێبێ ئەم گوناهانەی چاوم ئەنووسم ئاسانترین بۆ چارەسەرکردن ئەمە. تۆ ئیتر لێرەوە شەڕ ئەبێ دەست پێ بکەی. کاتی ئەڵێن تەزکیە نەفسکە، خۆ نەفس لە خۆ نایەتە دەرەوە، ئادەی وەرە نەفس ئادەی لێکەرەوە، ئەه والله ئەبێ چاک بی. نا لێ ناکرێتەوە. ئەبێت لە کردەوە ظاهریەکانەوە دەست پێ بکەین، ئینجا وردە وردە ئەچینە ناوەوە. هەتاوەکو ظاهرت خراپ بێ باسی ناوە مەکە، چونکە ناوە پێ کۆنتڕۆڵ ناکرێت. ئیمامی غەزالی لە ئەحیایە باسی کەسێک ئەکا ئەڵێ نوێژی ئەکرد، نوێژ الله ئەکبەر، ئەڵێ دارێکیشی بەدەستەوە بوو، دارێ لە پەنایا بوو، چۆلەکە شتی پێوە ئەنیشت، جریک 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 پڕێ ئاوایەکە دەریەکردن و دەستی پێکردەوە، جریک جریک ئەهاتنەوە پڕێ داری ئەوەشان فای نییە، چۆلەکە ناڕۆ هەریەتەوە. وەکو مێش وایە، مێش جا لە عەرەبیا بە مێش ئەڵێن چی؟ کەڵێن ذباب. ذباب یعنی كلما ذب آب، دەریەکەی یەتەوە، آب یعنی ڕەجع، ذب آب، ذب آب، هات دەریکە فای نییە. ئەڵێ پیان وت ئەی کەس ئەگەر ئەتەوێ خشوع بۆ دروست بێت، تۆ بچۆ دارەکە ببڕە، دارەکە بۆی چۆلەکە نەیە، یا شوێنی نوێژەکەی خۆت بگۆڕە. ئەگەر نا تۆ بەم دارەوە چۆن ئەتوانی بیت خەریکی ئەوە بیت ئیخلاص مەسەلەن یا خشوع لە دڵەکەتە دروست کەیت، پێت ناکرێت. بۆیە گرنگە لە مەسئلەی تەخلیەیە بێی سەرەتا گوناهە ئاشکراکان ببڕی لە خۆت، اینجا هەنگاوی گەورە بنی. ئەخر تۆ گوناهە ئاشکراکان نەبڕی و تۆ ئەڵێ وەڵا تەربیەی نەفسم ئەکەم، ئەخر چۆن تەربیەی نەفست ئەکەی؟ جارێ ئەبێ تەربیەی جەسەدێ کردبێ، اینجا چوویتە سەر نەفس. باش ئەوە چاوم کۆنترۆڵ کرد، ئەمڕۆ نووسیم، بڕیارم دا لە ئەمڕۆ بسم الله الرحمن الرحیم گوناهەکانی چاوم ڕائەگرم. ئاسانترینیانە، تەوبە ئەکەم لە بەردەم خوایە، خوایە داوای عەفوت لێ ئەکەم، ئەم گوناهە ئاشکرایە ناکەم، نا تەواو. ئینجا دەستەکان، ئینجا قاچەکان، گوێ، لوت، زمان، زمان بیرم نەچێ، زمان، زمان ئەزان چ گوناهێکی هەیە. هەر قەوم و گەلێک قسەی زۆریان کرد و کردەوەیان کەم. ئێستا ئەمڕۆ عام سەیری سەحوەی ئیسلامی خۆمان چەند قسە ئەکەین، سەیری موسڵمانان کەن چی قسە، ئەوە هۆکاری ئەوە کردەوەمان کەن. وەرە ئەصحابی رسول الله صلی الله علیه وسلم هەمووی مەشغوڵی ئیش کردەوە قسە کەم، بەس ئێمە قسەی زۆر بەڵام کردەوە نییە. بۆیە ئەبێ زۆر ئاگامان لێبێ زمانمان لە درۆوە دەست پێ بکە بنووسە، زمانی من فێر بۆ درۆ ئەکا. لە ناو درۆشە ئەنواع هەیە، تەبعەن تەحدیدی ئەکەی. سەیرەکەم درۆ لە خەوە، تەبعەن خەتەرترین جۆری درۆ درۆ لە خەوە، چونکە درۆیە بەدەم خۆوە. خەو جۆرێکە لە وەحی. چەند باشە ئەڵێ وەڵا فڵان کەس ئەڵێ وەڵا خەوێکم بینیم مان کەوتە خوار، ئەوی تریش ئەڵێ وەڵا منیش بینیم کەوتە خوار، بەڵام کەوتە ناو ماڵی ئێوە. باشە ئەو مەسەلە سێرکە مەسئلەی خەو ئەبێ زۆر دقیق ئینسان ئاگای لێ بێ، یەک حەرف زیاد و کەمی لێ نەکە. بۆ چونکە ئەوە خەو بەشێکە لە وەحی. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم 6 مانگ وەحی ئەو چۆن بوو؟ خەوی ئەبینی وەکو بەرەبەیان ئەهاتە دی. دوای درۆ بۆ جوانکردنی قسەکان نەبوو. ئەسەوە تەسەوری ئەمڕۆ بکەن دقەت نەماوە. خۆ لە زەمانی سەنەدا بۆ ئەوە دقەت نەبوو. کەسێک شتێکی ئەگێڕایەوە ڕێک وەکو خۆی یەکسەر ئەو کەلیمەیەکی زیاد نەئەکرد و کەمی نەئەکرد. ئەمڕۆ دە کەس ئەگەر گوێن لە ئیخبارێ بێ کە دوای ئەیگێڕنەوە هەر یەکەیان بە ناو ئەیگێڕێت، هیچیان تەواو نییە. جارێک عەرەبیمان نەئەزانی لە بەغا، عەمیدەکە هاتە ژوورەوە قسەیەکی کرد، دەڵێن بە حەو کەس بووی 6 تەعریفمان بۆ کرد. یەکێ وتی وەڵا ئێوە هەر وەرنەگیراون، یەکێ وتی وەڵا دەرتان نەکەم، یەکێ وتی هەر یەکەی شتێکی قسەی هیچیشمان دەرنەچوو. باشە قسەی هیچیشمان دەرنەچوو. ئێستش تەحلیلات بالضبط ئاوایە، بەڵکو جۆرێک لە جۆرەکانی درۆ ئەوەیە کە دقیق شتەکان نەگێڕیتەوە، فکری خۆتی تێکەڵ کەی. باشە بە فکری خۆت قسە بکەی. بۆ نمونە هەواڵێکە بیستووە، هەواڵێکم بیستووە ئەڵێم کاکە گیان 3 کەس لەناو بازاڕا کوژرا. هەواڵێکە و بیستوومە، هەر ئەمەنم بیستووە کاکە 3 کەس کوژران. خوا یەکێکیان کەلەی چوو بە ئاسمان، کەلەی چوو بە ئاسمان ئەی خۆم. باش ئەکاتە جۆرێک لە جۆرەکانی درۆ. یان لە گێڕانەوەی بەسەرهاتە، گێڕانە قەساس یەکێکن لەوانەیە کە حەدیثیان لێ وەرناگیرێت، چونکە ناتوانن دەقیق شتەکان بگێڕنەوە. قەساس. ئەوانەن کە حەدیثیان لێ وەرناگیرێ. زۆر گرنگە درۆکانیش پۆلێن کەم بزانم من لە چ جۆرێک تووشی درۆ بووم، بۆی چارەسەری کەم، بۆی هەوڵی لەگەڵا بدەم. ئینجا غەیبەت دەردی گەورەمە لە زمانە. غەیبەت تەسەوەر کەن لە مەسەلەی غەیبەتە ئەمڕۆ ئەو گوناهە گەورەیە، مافی خەڵکە، گوناهی گەورەیە. چۆن مافی خەڵکە؟ پێم بڵێ. ئەبێ بچیتە لای ئەم کەسە گردنە ئازاد کابوو مافی خەڵک. خوا لێت نابوورێ کە غەیبەتی کەسێکت کرد هەتا ئەو کەسە عەفوت کرد. ئەی تخوا وەرن بەس سەیری ئەمڕۆی حاڵی مسلمانان کەن بە عام، بزانن ئێمە کەوتین چ غەیبەتێک. ئێستا ئێمە غەیبەتی جەماعی یەکەم پێمان دروستە. جاری وا هەیە ئەڵێن وەڵا فڵانە حیزب ئاوا باشە، ئەوە تۆ غەیبەتی جەماعی پێوترێ، یا فڵانە عەشیرەت ئاوا، فڵانە لادێ ئاوها. ئەوە تەسەورەکەن غەیبەتی جەماعی و ئەزانن گوناه نییە. زۆر کان وەڵا ئەمە بۆ خەڵک ڕۆشن بێتەوە. کێ پێوتی بۆ خەڵکی ڕۆشن کەیتەوە؟ کێ تۆ کەی مەئموری بەوە؟ جای لە قەواعدی ئەمر بە مەعروف و نەهی لە مونکەرە کۆ ئەوە هەیە کە خراپەی خەڵک ڕۆشن کەیتەوە بۆ خەڵک؟ مەسئلەی غەیبەت وا تەسەور مەکەن هەر ئەبێت دانیشی بە ئیسراحات باسی بکەیت. جاری وا یەک ئیشارەت غەیبەت. باش من یەکێک لەم دۆستانە باسی کەسێک کرد، باشە ئەم ئیشارەت باسی لێ دەمە کورد بایی ئەوە نیە باسی کرد. ئەم ئیشارەتە غەیبەتمان کرد، بۆ چکە وتم بایی ئەوە نیە. یان هەنێ جار دوعای خێر، دوعای خێر باشە باسی نەفەرێکە کورە خوا عەفوی کا واز لێ بێنە. ئەو خوا عەفوی کا بریتیە لە غەیبەت، یعنی بایی ئەوە نیە حتی لە بین یەکترا باسی بکەین. و زۆر مەسائلی تر لە غەیبەتە ئەبێ زۆر وشیار بین، هەمووی بنووسی لای خۆت من لە کام جۆرم لە غەیبەت کارەکەم. اینجا تەسەور کەن یەک کەس نیە لەم سەر زەویە غەیبەت کە حەسوود نەبی. علەما ئەفەرموون بەسە بۆ ئەوەی ئینسان واز لە غەیبەت بێنێ کە غەیبەت دەڵاڵەتی حەسادەتە. باسی هەچ کەسێکی کرد ئەو کەسە شتێکی لە تۆ زیاتر، ئیلا صفەتێکی لە تۆ زیاتر بۆیە باسی یەک. جاری وا هەیە طبعا لە کاسپیە دوو کەس منافسی یەکترن، باشە لە کاسپیە دەرەقەتی نایەم، هەرچی محاولە ئەکەم ئەو پارەی زیاتر پەیا ئەکەم، هەرچی هەوڵەیەم هیچ فایەی نییە. کاکە وەڵی نایە بۆ نوێژی جەماعەت، باشە پێچەوێتی بە نوێژی جەماعەتە بە شەڕەکە لەسەر پارەکەی لە بازاڕە. تەسەور کەن زۆر شتی تر ئیلا پاشخانێکی حەسەد هەیە لە مەسەلەی غەیبەت. بۆیە ئەبێ زۆر ئاگامان لێ بێ. نەمیمە هەر قسەی زۆر، قسەی زۆر لە ئیسلامیا، یعنی بابەتە ئیسلامیەکان سەرەتاییەکانیش ئەڵێ کەسی مسلمانی یەک کەلیمەی زیادە ناڵێ، یعنی قسە مەحسوبە لەسەری، ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. باشە یەک وشەی زیادە ناڵێ. ئیتر هەر یەکێک لەم گوناهانەی کە ئاشکران لە لاشەی ئینسانە تۆ وەرە بینووسە چارەسەری کە لە خۆتە، سەرەتای تەزکیە و ڕۆحسازی لەمەوە دەست پێ. بۆیە ئێمە کاتێک کە باسی تەخلیە ئەکەین ئەڵێن خۆت خاڵی کەیتەوە، وەکو چۆن مناڵەکە نەکەی نەخۆی لێوە دەستمان پێکرد لەگەڵیا، ئەمیش ئەو هەیە کە ئەنەما نەفسی خۆت ڕۆحی تۆ مناڵێکە و پەروەردەی ئەکەی، ڕێی لێ بگرە، دارەکانی لێوە بڕە. ئەمەی کە بۆم باسکردن بەشە ظاهرەکە ئینسان داربڕینە، هەموو داربڕین تەوری ئەوێ، تەوری باشیش هێز و توانای ئەوێ، ئەبێ جوهد کەی. بەڵام وا تەسەور مەکەن ناڕەحەت بین. ئاسانترینی ئیش بریتیە تەوبە لەسەر کردەوەی ظاهری. تەوبە لەسەر کردەوەی ظاهری زۆر ئاسان، زۆر بە تەبیعی ئەتوانی حتا ئەو ڕۆژەی ئەمری نەظەرێ نەکەی، حتا ئەو ڕۆژەی ئەمری دەست گوناهێ نەکەی. زۆر کەس هەبوون لەوانەی کە گوناهیان نەکردووە. عەبدوڵڵای کوڕی زوبەیر لە کۆتایی عومریا کاتێک کە قەڵغانی بەستبوو چۆ لای ئەسما، ئەسما کچی ئەبوبەکر سدیق، وتی ئەی دایکە هاتووم خواحافیزیت لێکەم نەوەکو شەهید بووم و کۆتا ژیانم بێت و گەردنم ئازاکەم. وتی ڕۆڵە وەرە با ئەخیر جار بۆنت کەم. لەکە باوەشی پیا کرد دووری خستەوە لە خۆی. وتی ڕۆڵە ئەم ئاسنانە چیە بەستووتە؟ وتی وەڵاهی دایکە ئاخر شەڕ هەر ئەبێ ئەم شتانە بەستی. ڕۆڵە گیان ئەوە کەسێک ئەیبەسێ کە گوناهی کردبێ، ئەگەر گوناهە کردو دە ئەوەنە ببەسە، ئەگەر گوناهیشت نەکردووە مەیبەسە. قسەیەک ئەکا قسەکە زۆر عەظیمە، ئەڵێ وەڵاهی دایکە لەو ڕۆژەی کە باڵغ بووم هەتا ئەمڕۆ شک نابەم گوناهێکم کرد. سەیری ئەو جورئەتە کرد، شک نابەم گوناهێکم کردبێت. شێخی گەیلانی لە 90 ساڵیە پێیان وتیان ئەی ئیمام هەستەکەین لاشەت زۆر بە بەقوەتی ماوەتەوە، چاوەکانە، دەستەکانە، قاچەکانە. وتی وەڵاهی لەو لەحزەی کە باڵغ بووم تەسەوڕ ناکەم گوناهێکم بە بەشی زاهیری لاشەم کردی. بۆیە بەشی ظاهری لاشە لە مەسەلەی ڕۆحسازی ئاسانترینە. ئەبێ ئەوە دارەکەی دارەکە و بڕی لێوە سەرچاوەی هەموو گوناهەکان. مامۆستا وەڵاهی نوێژەکەم خەیاڵم ئەڕۆ، خەیاڵم بۆ کوێ ئەڕۆ؟ وەڵاهی مامۆستا کچێک هەیە خۆشمەوێ خەیاڵم ئەچێ ئەو ئەوێ، یا کوڕێک هەیە خۆشمەوێ وەڵا هەر ئاوام کرد ئەڵڵاهو ئەکبەر ڕەسمی ئەویە. بۆ دارەکەت نەبڕیوە؟ محاوەلەکەم لە نوێژە هەر یەتەوە وەکو چۆلەکە و مێشەکە ئەو هەیە لە کۆڵە نابێت، بەس کە دەرگاکەت لێ بڕی، دارەکەت لێ بڕی، شوێنی نوێژەکەت گۆڕیوە، ئەو کاتە ئەتوانی کۆنترۆڵی خۆت کەی، ئەتوانی ڕۆحت ساز کەی. بۆیە پێویست ئەکا سەرەتای ئیشەکان لێرەوە دەست پێ بکە. سەرەتا بەشە زاهیرەکەمان کۆنترۆڵ کردبێت، ئینجا هێرش بۆ ناوەوە ببەین، ئینجا بچین ناو تاوانە دەروونیەکان، ئینجا لێوە دەست پێ بکەین بە ڕازاندنەوە. چونکە بۆ ئەگەر هاتوو کردەوە زاهیرەکان کۆنترۆڵ کرد، بەشەکانی ناوە زۆر بە ئاسان هەڵئەکێشی، بەشەکانی ناوە زۆر ناڕەحەت. چۆن؟ با بچین بۆ بەشەکانی ناوەوە. ئەچم سەیری نەفسی خۆم ئەکەم، سەیری دڵم ئەکەم، سەیرەکەم پڕە لە ڕق ڕق، پڕە لە حەسادەت. نووسی ڕەزا و ڕەحمەتی خۆی لەوێ قسەیەک ئەکا، ئەفەرمێ ئەیوب عەلەیهی السلام بێنەرە پێش چاوی خۆ چەند دەردەدارە لاشەی، بەڵام دڵی زۆر ساغە. ئەڵێ عەکسی کەرەوە ئێمە دەرەچین، ئێمە دڵمان وەکو لاشەی ئەیوب وایە، بەڵام لاشەمان ظاهرا هیچ عەیبی نییە. بۆیە تاوانە دەروونیەکان کۆمەڵێک کتێب لەو بارەوە نووسراون. هەر کتێبێ بە ناوی تاوانە دەروونیەکان ی مامۆستا بۆتیە نووسیویەتی، مامۆستا عومەر ڕێشاوی کردوویەتی بە کوردی، یەکێکە لە کتێبە زۆر نایابەکان لە هەشتاکان، یەکێک بوو لەو کتێبانەی یا لە سەرەتای نەوەتەکان یەکێک بوو لەو کتێبانەی مزگەوت بۆ مزگەوت خەڵک ئەیگێڕا، هەموو ئەیخوێندەوە، چونکە شەڕ لە دەرەوە تەواو بوو، چوو بوو لەسەر ناوەوە. ئێستا هاتووەتەوە دەرەوە، ئەبێ شەڕی دەرەوەکەی بجارێ. بەس لە نەوەتەکان و سەرەتای نەوەتەکان شەڕ لێرە بوو، لە ناخی ئینسانە بوو، جیهاد النفس دەستی پێکردبوو. ئێستا جارێ لە جیهاد الاعضاوە دەست پێ ئەکەین. بۆیە بغض و کینە لە دڵە، والله ئەبێ موسڵمان لە ڕقی لە یەک موسڵمان نەبێتەوە لەسەر ئەم گۆی زەویە، کوڕەی زەوی ڕقی لە یەک موسڵمان نەبێتەوە. باشە دەی وەرە ئێستا ئێمە ڕق لەوە ئەچێ بڵێ وەڵاهی من ڕق لە دڵمان نیە بەرامبەر بە موسڵمان. ئەزانن کافر چەند هاتووە، چەند شەبەکەی گەورە گەورەی لە دەوری ئێمە داناوە بۆ ئەوەی ئیلا نەتوانین ڕقمان لە یەکتر بێ. ئەوەنەی گروپ گروپ کردوین هەموومان ڕقمان لە یەکتر. بڕواکە لە مزگەوتە ئاوا ئەوەستی، جاری وە ئاوا چاوێ بگێڕە بە ناو خەڵکی مزگەوتە سەیرەکەی چەندین نەوعن. بۆیە زۆر گرنگە ئاگامان لێ بێ، بغض، ڕیا، فکری خراپ، دوای خەیاڵ، ئاگاتان لێ بێ خەیاڵ. ئەبێ وردە وردە کە تۆ کۆنترۆڵی نەفسی کرد ئەچێ سەر خەیاڵ، ئەو کاتە نابێ خەیاڵیشی خەتەری خراپ. کاتێک کاک ئەحمەدی موفتی زادە ئەفەرمێ ئێمە کاتێک بۆ دەوڵەتداری ئەشین گوناه خەتەرە نەکا بە دڵمانە، نەک بە جەستەمانە، بە دڵمانە خەتەرە نەکا، خەیاڵی خراپ، حتا خەیاڵی خراپ بە دڵتان نەیە، ئینجا مستعدی بۆ ئەوەی بەردی بناغە بی و هەڵسیتەوە. دوای ئەوەی ئاوا نەفس خاڵی ئەکەیتەوە، جەستە خاڵی ئەکەیتەوە، ئینجا ئەیڕازێنیتەوە، ئینجا بەشی ڕۆح دەست پێ ئەکا، مەقامت بەرز ئەبێتەوە لەگەڵ ئەولیا و صالحینە. سبحان الله لە تەحیاتە کە تەحیات ئەخوێنی ئەڵێ السلام علينا وعلى عباد الله الصالحين، یعنی ئەم نوێژەم کردووە کەوتومەتە پێش صالحەکان، ئەوەندە ڕۆحم بەرز بۆتەوە. چۆن ئەمە دروست ئەوێ بۆ ئینسان؟ چۆن ئەم ڕۆحیەتە تێکەڵ ئەوێ لەگەڵ نوێژە، لەگەڵ تاعاتە، کە ئینسان ڕۆژوو ئەگرێ چێژ لە برسێتی وەرئەگرێ، چێژ لە نوێژ وەرئەگرێ، شەو کاتێک کە هەڵئەسێتەوە چێژ وەرئەگرێ، کاتێک کە چاوەکانی ئەم چێژ وەرەگرێ. بۆ چێژ نەما؟ چونکە تەحلیە نەما. ئاخر تەحلیەم بۆ نەما؟ چونکە تەخلیە نەما. ئەی باشە چۆن نەفسم خاڵی کەم؟ نا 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 پەلە مەکە، لە دەرەوە دەست پێ بکە، ئینجا بچۆرە ناوەوە، ئینجا دواتر وردە وردە بەرز بەرەوە، ئینجا ئەو کاتە هەستەکەی کە ئەڵێ صراط الذین ئەنعەمت عەلەیهم، خۆت لەگەڵ پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام ئەبینیتەوە، خۆت لەگەڵ ئەولیا و صالحین و شوهەدا و صدیقین ئەبینیتەوە، ئینجا ئەتوانی ئەم ڕۆحەت بەو شێوازە تێکەڵ ئەبێ. ئەگەر نا ئەم ڕۆحە بەرز نابێتەوە، ئەگەر لەو خوارەوە گیرۆدە بێ، ئەگەر مەشغوڵ بێ بە دارێکەوە خەریکی چۆلەکە دەرکردن بێ، ناتوانێت بەرز نابێتەوە. پێویستی بەوەیە هەنگاوی زۆر گەورە بنێ. ئێمە ڕۆحسازی سەرەتایەکە بۆ کامڵبوون، سەرەتایەکە بۆ گەورەبوون، بەڵام ئێمە هێشتا نەگەیشتوینەتە ڕۆحسازی. گردێ بێنە پێش چاوی خۆتان، گردێکی زۆر بەرز. ئێمە هێشتا هەنگاومان بەرەو لوتکە دەست پێ نەکردو لە هەرێمی کوردستان، لە تەختاییەکانە هێشتا تەپوتۆزەکەی. پێویستمان بەوەیە سەرکەوین. ناوی ئێمە نابێت لەم قۆناغە بمێنێتەوە، ئەبێ بڕوا. ئینجا ئەمە تەسەوەر مەکە بڵێ وەڵی مامۆستا ئەی بۆچی پیرەکان دەست پێ ناکەن؟ کوڕی پیرەکان پۆرتکەن. تەواو ئەوەی لە هەشتاکانە هێزێکی وەرگرتو وەری گرتووە، دوای ئەوە هەمووی بڕواکەن کەوتووە. بۆیە لاو پێویستی بەمەیە، لاو پێویستی بەوەی ئەم ڕۆحسازیە تا و بجوڵێ، چونکە ئەگەر لاو جوڵا تەئکید بن پیرەکان ناتوانن نەجوڵێن. بەڵام ئەگەر لاوەکان کاڵ بوونەوە پیرەکانیش هەر ئەو تۆزەیان پێ ئەمێنێ کە هەشتاکان یا ئەو زەمەنانەی کە لە لاویەتیە کۆیان کردو ئەویان پێ ئەمێنێ. کورە ئەم دارانەی کە ئەیبینی هەمووی ئەگەر بە لاویەتی بچەمێنی دوای ڕێک نابێتەوە، ئەگەر بە لاویەتیش بە جوانی هات هەر بە جوانی یەت. ئێستا وەرن لەم شارە کۆمەڵە پیرە بینن هەموویان ئەهلی ڕۆحن، کۆمەڵە پیرە بینن سەیرەکەن دائیمە مەشغوڵی قورئان قورئان خوێن. من کۆمەڵە پیر لە مزگەوتی خۆمانە ئەبینم هەموو دوای نوێژی بەیانێک نوێ جزء قورئان ئەخوێنن. ئەمە یاسای ژیانیان. ڕۆژێک چوومە دوکانی دانێکیان شتی ئەفرۆشت، سەلامێکم لێ کرد جوابی نەیەوە، کە ئاوە سەرم بەرز کرد سەیرکەم لەوێش قورئانێکی داناوە ئەیخوێن. دەیان پیری وامان لەم شارەی ئەوە لە لاویەتیە هێناوێتی. بۆیە لاوە بێ فریای خۆی کەوێ ڕۆحی خۆی سازکە بۆ ئەوی زۆر لە ئاستێکی بەرزە کارکە. ئێمە پێویستمان بە عیلم و ئیمانە لەم زەمەنی فیتنە و فەسادە کە دوورمان خاتەوە هەنگاوی گەورە بنێین، ئەویش بە لاوەکانمان ئەکرێ کە بتوانن شۆڕشێک کەن. ئەو پیرەش کە لەگەڵیان نەهاتە ڕای ماڵ، حەزەکەم ئەو قسەیە بە دیقەت لێ وەرگرن. وەڵاهی ئەگەر گەنج جوڵا ئەو پیرەی کە نەها دەبێ ڕاماڵ نەمێنێ، هیچ سوودی نییە. بەڵام کەی ئەمە ئەبێ لە ڕۆحی لاوەکانمانەوە دەست پێ ئەکا کە بتوانن بە هیمەتێکی بەرزەوە خەریکی ئەو خواناسی و تاعەتە بن. لەعل ڕۆژێک لە ڕۆژان سەحوەی ئیسلامی زۆر بە بەهێز و بە گوڕێکی بەهێزەوە دروست ئەبێتەوە لە ساحەکە. ئەم متی و ئەم مردوویەی کە ئێستا هەیەتی نامێنێ. ئێمە پێویستمان بەوەیە کە زەمەنێک کاتێک تەرخان کەین لەگەڵ خوای خۆمانە پەیوەندی کەین. ئەمەش بەوە ئەکرێ تەزکیەمان دەست پێ کردبێ، بەڵام لە تەزکیەی ظاهرەوە دەستمان پێ کردێ بۆ تەزکیەی باتین، دواتریش ڕۆحمان ساز بێ و بەرەو خوای گیان بەڕێکەوێ. ئومێدمە ئەو کەسانەی کەوە لێرە ڕۆحیان سازە، ڕۆحیان لە بەهەشتا زۆر بە سازی و ئارامی بمێنێتەوە. خوای گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت و سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوای ڕۆحەکانمان ساز کە. یا ڕەبی خوای گیان مانگێڕە لەو کەسانەی کە ئەبنە هەڵگری پایەک لە پایەکانی ئەم دینەی تۆ، ئەبنە بەردێک لە بەردی هەستانەوەی ئەم پەیامە شیرینەی تۆ. یا ڕەبی خوای گیان ئێمە گوناهمان زۆرە، دەستمان، چاومان، قاچمان، دڵمان، هەموو ئەعزاکانمان هەمووی ڕەش بووە بە گوناه. خوایە هانامان بە تۆ هێناوە لەم ئێوارە وەختەیە. یا ڕەبی پەروەردگارا داوات لێ ئەکەین دەرگاکانی خێر بەسەرمانە واڵاکە. ئێوارەکانی چوارشەممان پێغەمبەر گیان صلی الله علیه وسلم زۆر بە تایبەت دوعای تیا ئەکرد. شێخی ئەلبانی ئەفەرموێ یەکێکە لەو کاتانەی کەوا دوعا تیا گیرا ئەبێ. خوای گیان بە حورمەتی ئەم کاتە موبارەکەی کە ئێستا ئێمە تیا دانیشتوین هانای ئەم سەحوە ئیسلامیە بۆ لای تۆ بەرزەکەینەوە، هانای ئەم لاوە جوانانە بۆ لای تۆ بەرزەکەینەوە. یا ڕەبی خوای گیان دڵمان ساز کە، ڕۆحمان ساز کە، یا ڕەبی خوایە ئاراممان کە. یا ئەکرەم الئەکرەمین ئێمە ئەمانەی خزمەتکاری دینەکەی تۆ بین. بەخوا خوایە گیان هەرچی ناشیرینیش بین، هەرچی نەمانتوانی بێ خۆمان پەروەردەکەین، بەڵام وەڵڵاهی پەروەردگارا زۆر دڵمان بە دینەکەی تۆ خۆشە. ئەمانەوێ ئەندامێکی ڕاستەقینەی ئەم دینەی تۆ بین. دە یا ڕەبی خوایە هاوکاریمان کە، هیدایەتمان بدە یا رب العالمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين.